جیهاد ئەو وشەیە کە لەم سەردەمەدا گەورەترین ئیشکالێتی لە جیهاندا دروست کردووە. ئایا جیهاد مانای ئەسڵی چییە و لە ئێستادا چه مانایەک دەگەێنێ؟ ئایا جیهاد لەم سەردەمەیە یەکسان نییە بە فەوزا و بە تیرۆر و بە کوشتن و بڕینی بێتاوانان؟ یاخود جیهاد مانای هەوڵدانە بۆ ئاوادانکردنەوە و بۆ پەروەردەکردنی گەلانی مسلمان لەسەر پابەندبوون بە دین و بە بەها ئینسانیەکانەوە. دینەرمان لە جیهانی ئیسلامدا هەر لە سەرەتای دروستبوونی دەوڵەت و خەلافەتەوە کێشەی نێوان دەسەڵاتدار و ژێردەستا کێشەیەکی ئالۆز بوو و پەیوەندی نێوان وەلی ئەمر و ڕەعیەت بە جۆرێک بووە کە نەتوانراوە بە تەواوی ماف و ئەرکەکان هاوسەنگ بکرێن. هەر بۆیە هەر لە سەرەتای پەلهاویشتی ئیسلام بۆ دەرەوەی خۆی و جیاکردنەوەی دنیا بەسەر دوو بەرەی دارولسەلام و دارولکوفر و بیرۆکەی جیهاد و بڵاوکردنەوەی ئاین هەندێک گرفتی وەک چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ خەڵکانی تری ناموسڵمان و بە تایبەتی لە کاتی داگیرکردندا دێتە پێشەوە کە ڕوانگە و ئیجتیهاد و تەنانەت فتوای جیاواز لەگەڵ خۆیدا دێنێت. لعقیدەی ئەهلی سونە و جەماعەت جێگیرە جەنگ و جیهاد و تێکۆشان و کوشتار هەتا قیامەتێ بەردەوامە لە نێوان کافر و مسلمانان، یان ئەگەر توێ شوێنێکی لەشکری مسلمان و کافرانت دیت ڕوبەڕووی یەک بووینەوە هەنگی ئەو کاتیە تو مادەم بە چاوی خۆت دیت و لەوێ ئامادە بووی دەبتە فەرض العین لەسەر شەخصیت و نابی ئەو مەیدانی بەجێ بێلی و دەبی بەگەر مسلمانان کەوی و شەڕ و کوشتاری کافرەکان بکەیت. باوەڕتان بە قیساس و تۆڵە لێکردنەوەش هەبی. هەر ئەو خدای فەرمی کتیب عەلەیکم الصیام کتیب عەلەیکم القیصاس شی فەرمووە. فەرمی کتیب عەلەیکم القتال باوەڕتان بە جیهاد و غەزاکردن هەبێ. سبە و دەست بە جیهادێک غەزایەک دروست ببێ دیفاع لە دینی خۆت بکەی بە تەواوی هەزاران خەڵک پێ دەڵێن ئیرهاب و تیرۆر و فلان و بێوان دەبێت باوەڕت پێ هەبێ. ئیمان ناران خوا لە ئیمان نارانی کڕیوە سەر و ماڵیان بە بەهەشت کڕیوەتی. ئەگەر ئیمان ناریە بێ بیفرۆشی نابێ ساحێبی سەر و ماڵی خۆت بی. بە بەهەشت لێم کڕیون دەڵێ سەر و ماڵتانم لێ کڕیون بەچی؟ بە بەهەشت. غەزایەکی حەقیقی کە کافر و مسلمان لەبەر خوا بێت، مسلمان تیا بەرامبەر بە کافر و بە دوژمنی دینی خوا بۆستێت، گەورەترین خێر و ئەرج و پاداشی هەیە. ئەوە حاڵی ئەم میلەتێن. ئەنجا دواییش کە هیچی پێ نەما دەوەرە تۆ پێشمان کەوە کۆرە تۆ عەبدوڵای کوڕی سەلولی من چۆنە بم بە عومەر بووە. وەرە بە عوسمان با پێشەکە. وەرە بە سەحابە نا پێشەکە. ئەی درۆزنی دەجال. بەمنەڵێ بە ئیمامی عومەر بووم. دەوەرە تۆش بە عوسمان بوو. تۆ سەلول من چۆن پێش سەلولەکەم دوای ڕاکاتە دواوەکو چۆن لە غەزوەی بەدراکردنی مسلمانانی بەجێش. چۆن شتیوە؟ پرسیاری سەرەکی ئەوەیە ئایا بەکارهێنانی هێز و بە تایبەتی هێزی چەکدار کە بە پێی تێگەیشتنی نوێی سیاسی تایبەتە بە دەوڵەت و تەنیا دەوڵەت مافی بەکارهێنانی هەیە بە پشتبەستن بە چ دەقێک و بنەمایەکی هزری دەکەوێتە دەست گروپە جیهادی و تونڕەوەکان بۆ گۆڕینی کۆمەلگا و سیستمی سیاسی، چۆن ڕێگای گوتاربێژی و ئامۆژگاری دەگۆڕێ بۆ هێرش و توندوتیژی چەکداری و ئەی ئەم گروپانە چەندە خۆیان ڕۆڵیان هەبووە لە زۆرکردن و بەرەمهێنانەوەی ئەم توندوتیژیە لەسەر تاپای کۆمەلگادا. مامۆستا بەڕێزت حەزەکەم لە سەدەی بیستەمەوە دەست پێ بکەین. ئێمە قاعدەیەکی فقهیمان هەیە با ناوی بنین قاعدە ئەڵێ ئیعلانی جیهاد بەدەستی ئەمیری مؤمنینە یا با بڵێن لە بە زمانی ئەمڕۆ بەدەستی ڕئیسی دەوڵەتە. ئەوە یەکت دووەم چەک تەنیا ئەبێ بەدەستی دەوڵەت بێ. ئەم دوشتەمان هەیە لە فقه ئەگەر بە مەعنا مەعاسیرەکە بیڵێن بەم شێوەیە ئێڵێن. بەڵام لە سەدەی بیستەمەوە لە دوای دەرکەوتنی حرەکاتی ئیسلامیەوە ئەم مافە لە دەسەڵات ئەسەندرێتەوە ئەدرێتە دەست گروپی ئیسلامی. پێتوانێت ئەوە فەوزایەکی گەورەی ناوەتەوە لە ناو دنیای ئیسلامە هەرچی ئەم تیرۆر و کوشتن و بڕینەیە بەناوی جیهادەوە لەو لەحزەیەوە دەست پێکە کە جیهاد لە دەستی دەسەڵات ئەسەندرێتەوە ئەدرێتە دەستی گروپ. خۆی لە ڕاستیدا بابەتی جیهاد کە بابەتێکی تایبەتە بە ئەمری ئیمام بە لە فقەهاکان کاتێکەوە باسی پەرتووکی جیهادەکەن و لە قەرنی یەکەم و دووەمیشە هەروە بووە کۆمەڵی زانای زۆر باسی جیهادی کردو ئەسڵەن حاجی خەلیفە لە کەشف الظنونە بابەتی جیهادەر بە عیلم ناوەبا دوای ئەوەی کەوە کۆمەڵی ئەفکار هاتەکایەوە بۆ نمونە لە حەسەن بەننا دوای هات گەیشتە لای سەید قوتب دوای مەودودی و نەدوی و ئەمانی کەەوە ئیشان لەم بوارەیە کرد کە ئایدو دووجایەکی سیاسیان هەبوو بە بەیندوو کەوانەیە بە مۆرچێکی ئاینی ئەمان لە نووسراوەکانیانە
ئەویان دووپات ئەکردەوە کە ئەم دینە دینی جیهادە و جیهادیش وردە وردە مستەڵەحاتیان گۆڕی بۆ نمونە مستەڵەحاتی دارول ئیسلام کەوا هەموو خەڵک لەسەر فوقەهاکانی پێشوو ئیشیان لەسەرێ کرد ئەمان ئەسڵەن حاکمەکەیان بە کافردا ئەنا و دارول کوفریان ئیعلانە کرد و ئەسڵەن ئەحکامەکانیان لەسەر ئەوە تەرتیب ئەکردەوە هیچێکی وەکو ظەواهری کە ئەیوت ئێمە دەبێت جارێ ئەم مرتەدانە کە قەسدی حاکم بە و هەموو مەحکومین و مجتەمەعی جاهلی مستەڵەحەکەی سەید قوتبە کە ئەم بە فەهمێکی تر ڕەنگە بۆ خۆی دای ڕێژ بێتەوە لەبەر ئایدۆلۆژیای خۆی ئەڵێ ئێمە دەبێ ئەمانە هەموو جیهادیان دژ بکەین ئەو جا بچین بۆ جیهاد دژ بە یەهود لەو سەردەمانیکەوە کتێب لەبەردەستمانایە و پەرتوک ئەخوێنینەوە و فکری جیهادیەکان هاتووەتەکایەوە ئەتوانین بڵین مستەڵەحات یاری پێکراوە ئەتوانین بڵین بۆ ئەوەی کەوا جیهاد لە مەعنا ڕەسەنەکەی خۆی کە لە فوقەهاکان باسییان کردو چونکە جیهاد لە ئیسلامە سێ بەشە جیهادێکمانێ جیهادی قیتالە جیهادێکمانێ جیهادی شەیتان و نەفسە قیتالەکە فوقەهاکان ئیشان تیا کردووە ئەحکامی تایبەتی هەیە قەسەن بەنا لە کتێبی ئەلجیهادا بەڵێ لە کتابان ناملکەیەەکە نزیکەی 31 حەدیث هێنێت لەسەر جهاد جادوایڵ والأصل إن الإسلام هو دين القوة شكل مكان أبو حنفية وزام كاسانية بس يوكا كجهادي طلبة أبي أمير مسلمانان همو صالك بمنصة همو صالك إعلان الجهاد بك تجب الدولة كان دراوسية ككافرا يا ليبش صوامي وكنيسة واشتكان بروخينه وجواري وطالاني وغنيمان لبينه بوي الشوكي كفر برشتنو چاویان برشتێنە نەوێرن طبیعی ئەوە هەڵەکەی کە دروست بووە کە ئەسڵەن بابەتی جیهادەکە وای لێ هاتووە ئەوان وەک سەردەمانێکی سەردەمی پێغەمبەری خوا دەیخوێنەوە عەلەیهی سەلات بەس تۆ پێتوانێ ئەوان ئەرگۆمێنتیان بە قوترە لە من و تۆیە کە باسی ئەوەکەین کە ئیسلام دینی سەلامە نەخێر خۆی کاتێکەوە مەسەلەیەکێک وەک عەبدوڵڵا عەزام کە کتێبەکەی دەرکرد ئەحکام الجیهاد مامۆستا ئێمە لەبیرمان نەچێ بارودۆخی مەنتیقا ئەو هەموو شەڕ و زۆغوتاتانی کەوا لە حکووماتەوە دروست بوو یعنی ئەوە وای کرد کەەوە حرکاتی ئیسلامیش ئایدۆلۆژیای تونند و تیژی بەکاربێنن بەس خۆ لە سەردەمی بەناوانە بوو دنیا ئاشتی بوو مەسڵ دەوڵەتێکی دیموکراتی بوو من هەستەکەم ئەم حرکاتە ئیسلامیانی کەوا جیهادین یاخود ئەو حاڵەتانی کەوا دروست دەبێن ناو کۆمەلگای مسلمانە حرەکەیکی ئینفعالی و تووڕەبوونە ئەگەر ئاەتی قیتال بخوێنیتەوە جەنابەت مەنظومەیەکی کاملە عەبدوڵڵا عەزام لە کتێبەکەی ئەعلان الجیهاد دەڵێ هەر کاتێک کە ئیمامان نەما ئەو ئیمامێکەوە ئێمە ئەمانەوێ حکمی نەکردنە بە ئیسلام ئاخە ئەو ئیمامەکەوە ئیجماعی مسلمانانی لەسەر ئێمە پێڕازین بەڵام ئەوان چەند مرج و مەسائلی حاکمیەت و مەسائلی حکم بە قورئان و مەسائلی ئەوانە تەفسیری جیاوازی لەسرە جار وایە گروپێک ئەبینی سەیرێکی تەفسیرێکی جیاوازی شازەڵە بژێرێ دەوێت ئەو حاکمە ئەو تەفسیرە جێبەجێ بکە بۆیە دەوڵەت لە هەر کاتێکا کە ئەو ئیمامەمان نەما علەماکان کەسانی لێ هاتوو وجەهاکان دەبنە ئەمیر هەموو فئەی مسلمانان دەبێت ئەو ئەمیرە بە مەرجعی خۆیان بزانن بۆ ئیعلانی جیهادەکە و بۆ بابەتی جیهادەکە بۆیە ئەو بوارەکە ئەو بەڕێزە باسی کردو حقیقەتەن ئەوە خلافی هەموو فوقەهای ئومەتی ئیسلامە ئومەتی ئیسلام لەگەڵ ئیجماعایە لەگەڵ ئەوەیەکەوە حاکمی وڵات ئێستا حاکمی وڵات گۆڕاوە پەرلەمانی هەیە تەشریعاتی هەیە قەوانینی هەیە تەکفیری ئەماکە تەکفیری پەرلەمانەکە تەکفیری حکوومەتەکە با بڵێن ئێستا سعودیە بە هەموو پێودانێک دەوڵەتێکی ئیسلامیە شریعەت تەطبیقەکە مخالفە شریعەت ناکە ئەسڵەن عولەما دەوریان هەیە کەچی ئیخوان و خەڵکەکانی تر ئەسڵەن تەکفیریانەکە ئاخە ئەوان لەو بوارەوەکەوە وتمان ئیلغای دارولئیسلامەکەنەوە هەموو بە دارولکوفر و بە مجتەمەعی جاهلی لێکێدنەوە لەو ڕوانگەیەوە تەماشای ئەکەن بۆیە بە مرتەدیان دائنن یان ئێستا کۆمەڵگەی سعودی کۆمەڵگەیەکی جاهلیە لە لای ئەوانە بەڵێ کۆمەڵێکێکی نەک مجتەمەعیش سعودی هەموو وڵاتانی مسلمان ئێستا سعودی شریعەت بەڕەسمی تیا تەطبیقەکرێت ئەوان کێشەیان لە بابەتی شریعەت نییە کێشەیان لەوەیەکەوە ئەمان ئەم وڵاتە گوناهی تیا ئەکرێت تاوانی تیا ئەکرێت لە هەموو شوێنێک ئەوان تاوانەکانی ئەو وڵاتانە مەسەلەن یەکێ لەوانەکەەوە ئیدارەت تەوەحشی نووسە ئەبوو ناجی دەڵێ ئێمە دەبێت خەڵک بە زەبری زنجیر و بە زەبری کوشتن و بڕین بەرین بۆ بەهشت باش ئەوە فەهمەکەی کەواتە پێت وایە لەم سەردەمایە جیهاد بۆتە میکانیزمێک بۆ فەوزا و بۆ تیرۆر جیهاد بەدەستی گروپێک لەم سەردەمایە بەڵێ بەدەستی گروپ و بەدەستی کەسانی ترەوە ئەینا ئەو بەس خۆی لە ئەسڵاوانەیە لە ئەسڵە جیهاد بابەتێکی تایبەتە ئەحکامی تایبەتی هەیە
و هەموو فقەهاکان بابێکی تایبەتیان بۆ داناوە. ئیسلامیەکان بەم قسەی بەڕێز دەڕن ئەمە قسەی ئەربابی سوڵتەیە و ئەوانن کە نانی دەسەڵات دەخۆن ئەم قسە ناکەن. ئەجناد ئەم حکوومەتانە هەمووی جاهلن. طبعا هەموو ئیسلامیەکان وا ناڵێن من ئیسلامی ئەتوانی بڵێ میان ڕێویان تایە مەدە سەلەفێتی مەدخەلی میان ڕێویان تایە بەڵام ئیسلامی مانیشەی ئیسلامی متەشەددن ئەوە معلومن جیهادین بەڵام ئیسلامیەکانی ترکە جەنابەت باسێکەی ئەم ئەگەر بێت و ئیمانی بەوە هەبێکەوە کوفرە حاکم و پەرلەمان کوفر ناسنە پەرلەمانەوە ناسنە ئیشی سیاستەوە سیاست ناکەن لە ناو کۆمەلگایە بۆیە ئەو ئیسلامی میان ڕەوانە ئەو کارانی خۆیان لەگەڵ من و تو هیچ فەرقێکیان نییە بەڵام تونڕەوەکان و جیهادیەکان ئیمانیان بە ئیسلامی میان ڕەوەکەش نییە. ئایا جیهاد وەک ڕێگەیەکی توندوتیژ بۆ ئاراستەکردنی کۆمەلگا و گەڕانەوەی بۆ سەر ڕێبازی ئیسلام وەک هەندێک گروپ و کۆمەڵی ئیسلامی بانگەشەی بۆ دەکەن بەرهەمێنەری تیرۆر و تۆقانە لە جیهاندا یان ئەم دیاردەیە لە جیهانی ئیسلامی گەورەترە؟ ئایا مامەڵەی کەسی مجاهید لەگەڵ خەڵکانی دەوروبەری خۆی چەندە پەیوەستە بە بنەماکانی ئاین بە تایبەتی لە کۆکردنەوەی غەنیمەت و مامەڵەکردن لەگەڵ بیر و خەڵکانی مەدەنیدا؟ مەسەلەی جیهاد لەم سەردەمایە بۆتە مەسەلەیەکی زۆر ئالۆس مەسەلەیەک کە زیاتر نزیک بۆ تۆ لە فەوزا لە کوشتن لە بڕین لە تۆقاندنی خەڵک پرسیارەکە لەمە جیهاد لە تاریخی ئیسلامە هەمان ئەم معنایە کە لە ئێستای جیهادە هەیە تۆ پێت وایە جیهاد هەر بە معنای قیتالە وەک لەمڕۆ ئەبینین و قیتالیش بە معنای پەلاماردانە جیهاد بەمانا گشتیە زەقەکەی بریتە لە قیتال یعنی ئەوەکە شەڕ و کوشتار شەڕ و کوشتارش یعنی جەنابەت باست کرد کە ئاژاوە و هەرا و پەلاماردان و ئەمە یعنی ڕاستە تۆ ئەگەر بەسەر جیهادەکەەوە جیهاد مستەلاحێکی ئیسلامی بخەیتە لاوەش قیتال تا ئێستا کە بە شەریعەت کە گەیشتوتە ئاستێکی ئەتوان بڵێت چڵەپۆپی پێشکەوتن لە بواری فکر و لە بواری معریفە و لە بواری ئەکرێت بن ئەخلاقیاتیش لە هەنێشتوە تا ئێستا بە شەریعەت نەیتوانیوە یعنی لە قیتال ڕزگاری بێت لە کوشتار ڕزگاری بێت گەورەترین بودجەیان بۆ بواری تەسلیح بواری چەکداری خۆپڕچەکردن خەرجەکەن کەەوە بۆچێت تەوان بۆ شەڕ خۆ بۆ گوڵچاندن نییە ئەخرامە دوو مانای جیاواز مانایەتی لە ئێستادا قیتال هەموو کەس خۆی حازرەکە دیفاع لە خۆیکە بەڵام ئەوەی کە پەلاماردا ئەو کەسێکی ستەمکارە بەس تۆ جیهاد بە معنای ستەمکاری ناکەی جیهاد بەڵی تۆ بچون داوە بڵاوەکەم یعنی بە کوشتن بانگوازی ئیسلام بڵاوەکەمەوە یعنی ئەمە مەسلەیەکی دینی و ئایدۆلۆژیە نەک مەسلەیەکی سیاسی و پەلاماردانێک بێ بە معنای ستەمکاری ئیسلام ئەمەزان ئاینەکەی وەکو باقی ئاینەکان ئاینێکی تەبشیریە ئاینێکی تەبشیری بۆ معنی کە پەیامێکی پێەیە پەیامەکە مەسن لایەنی ڕۆحی هەیە لایەنی ئەخلاقی هەیە لایەنی قانونی هەیە لایەنی ئابووری و سیاسی هەیە ئیتر چەند احتیمام پێدا چەند شتە وردەکاری ئەو مۆزوعیشکەیە بەڵام پەیامێکی پێ ئێوە کۆمەڵگە بگۆڕێ بە پێ و پەیامی کە خۆی هێناوێتی طبعا شێوازی گۆڕانکاری بە درێژای تاریخ و تا ئێستاش هاتووە دوو شێواز هەیە بۆ گۆڕانێکەیە بە خواهشت یانەوە کە بە ئیرادە بە قسە بە ئامۆژگاری بە ئەوەی کەستا پێتر شێوازی مەدەنی کار لەسەر کارکردن لەسەر فکری خەڵک شێوازی کە بریتێ لە شێوازی عسکەری بە زۆر ینی کابرا مەسەلەن ئەخر دین چۆن عەرزت کەم ینی کە ئیسلام هاتووە خۆمان زان جەنابیشت ئەزانی لە بیدایەت هاتووە کەڵێ ئودعو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة یعنی خەڵک بانگەواز کە بۆ ڕێگەی خوا بەسەن بە ئامۆژگاری و بە حکمت و بەدانایی لە دوایە کە ئیسلام شەوقی پێیا بێ قوتی پێیا بێ دەستەکە بە جیهادی بڵین تەڵەب یا جیهادی هوجوم یا فتوحات یا داگیرکردنی وڵاتان بە ناوی بڵاوکردنەوەی دنیا بە ناوی وەرگرتنی غەنیمە شێوازی دووەمی کە شێوازی تونوتیژیە تەمان ئەم گۆڕینە بە هێز بە زەبری هێز تەمان زەبری هێزەکە پێش ئیسلام هەبوو دوای ئیسلامیشە بووە ینی قیتال یا کوشتار شەڕ لە پێناو ئەوەی کە پێوترە فتوحات ئەوە شتێک نێ مەسەن ئیسلام هێنابێتی نەپێش نە ئیسلام هێناوێت نە بەهاتنی ئیسلامیش یان تەنها لە ئیسلامە حەسر بووە بەڵام کە ئیسلام بەکاری هێنا لە دینە ئاسمانەکان پرسیارەکەم بۆی وازح بێ دینە ئاسمانەکان سیانمان هەیە جوولەکە و مەسیحی هیچیان بە فتوحات بڵاو نەبوونەتەوە مەسیحیەت بیان بکەی خۆی ئەڵە پەیامی ئاشتی بڵێن دوای گۆڕا بۆ دەسەڵات یعنی قەینا بە فتوحات نەبووە کە ئیسلام هات ئەو شێوازەی تەبەنی کرد یعنی شێوازی وتمان ناتونوتیژی هەیە و تونوتیژی ئیسلام ناتونوتیژەکەی بەکارێنە بە تایبەتی لە مەرحەلەی مەکی دواترێژ ناتونوتیژەکەەوە کە پێوترێت داعوە لە فکری ئیسلامیە بانگەواز ئەوەی شەرما یعنی ئەوە نەبێت کە جیهادەکە هات بانگەوازەکە نەمێنێ ئەویشما بەس بانگەوازەکە بۆ عدێتری وەرگتر هەندێکی تری وەرگە بریتی بوو لە پەنابردن بۆ هێزی چەکداری کە تەمانە
ئەگەر سری فەلسفەی جیهادەوەی کە لە طبعاً قورئان خۆت ئەزانی بابەتی جیهاد بابەتێکە کە زۆرترین ئیحتیمامی لە قورئان پێدراوە کە ئەکرێ تا حدێک پێویستی بە حەدیث نەبێت زۆر بابەتەی لە قورئان زۆر کەم ئیحتیمام پێدراوە بەڵام جیهاد یعنی ئەگەر نڵێن سەتان لەوانەیە دەیان ئاەتی تیا کە هەر لە یەکەم ئاەتی کە زەقترین ئاەتە کە باسی وجوبێتی شەڕەکە مەسەڵەن کاڵێ کوتیبە عەلەیکوم القیتال یعنی دووەمیش مەسەڵەن کە دێتەوە سەر مەرحەلەی ئایا تۆ ئەکرێ مەسەڵەن بانگاوازەکە هێزی سەربازی بەکاربێنی بۆ گرتنی وڵاتێک دوایی ئاینەکە لە وڵاتە بڵاوکێت و ئەوەی کە جەنابەت باسەکەی کە فەرقی بینی جیهادی دەفع و تەڵەب دەفع ئەوەیە کە مەتۆ دیفاع لە خۆتەکەی وڵاتی دێ خاکەکەت داگیرەکە چی بەرگری لە خۆتەکە ئێمە تا ئێستا هەموو شەرایعی دەولی ئێستاش ڕێ پێداوە لە ئیسلامیشا لە بینی مەسەڵەن هەردوو تیارەی و کە باسی جیهادی دەفع جهادی تەفع بۆی واضح بێت کە مەقصەد جهادی دەفع بەرگری جهادی بانگەواز ینی بەس جهادی طلب ئەوەیە کە تۆ ئەچی ینی فەتحی وڵاتانەکەی پەلاماری وڵاتانە دی بۆی ئاینەکەی خۆت تیا بڵاو چوار لەسەر پێنجی ئەو تاڵانەی کە ئەکرێ ئەدرێ بە مجاهید ئیتر شارێککردن شارەکەش تاڵان نەکرێت خوار سوپاکە نیە سێ مەسەلەی مافەکانی مرۆڤ تۆ ئەسیر ئەکوژیت بۆ هەیە بیکوژی كنيزك وكولا أو خلقك أي جريد أي كيتا كنيزك وكولا أي كيتا عبد يعني ما في إنسان بوني لدا أرني من على كيلا جاء كيتا جنو مير ليك جاء كيتا جني مير دار عملية جنسية لقلا أكي بيا ولا مير دكي طلاق درابيا بيا ويخوي كابرا هنا بيتي أما أنا أو برسوكاتين بإنسان وك إنسان لقل أمسر دماء شون أخوة أم بدل لو يكل دقة كان أنسري أو يكل واقع على جنگ كان ردا أو نية يعني خو نكر يم بوهر اشتكى هلك كل سر إسلام بشكين كان ما بس إسلام بدقة كويتيتي ما وتو بوت ما الله سري بلام خلقي بدقة كوانا اللي بس بعملي لميدان مثلا خلقت هزار يكسو كاتب بشركة على السج خلقي بيتوان نقري جنة كوجي من الله ولا كوجي هدايتي الديني لقل كسي داجي كان فرق شيء أو أبين توصل لك داني منو تو من أجر رأي خمت أوي لسر مسألة أو كإسلام أكريب بلا ماري والله تاين تربى بهذه السربازي بلا ماري دم قناعات ما كنكمن زور لازال يعني ديني أمستردامش لو أنا مثلا يوسف قرضاوي كزور جرحنا لك فكري مثلا لو أنا محمود شلتوت لو أنا محمد أبو الزهرة لو أنا محمد عبده يعني كسائل لو أنا مثلا عصام البشير زور لو أنا كتياري أوروبيان تياري مدني ردف إسلامي أو سردم باور أنواع أو إنما هو إستابيسنا كتبشي فلاماري أولا هدف كاكسرا هدف إستابيسنا بس أبوه أرزكم يعني الله هدف لإسلام هدف للجهاد جهادني يعني هدف جهاد أمان جنية جهاد أمراض حديث معناه بيشاني وقته حديثك صحيحة من لم يغزو ولم يحدث نفسه بغزو مات ميتة جاهلية أو كسي غزا بلا مارداني نكذب جهاد ياخذ للضلي خويا اما دنك ابو غزا بجاهليه امره كواتل ليره غزا بوت غايق لوسيله درشو لا خير جهادنا كا ولنيت يعني بك جهاد كا بمدني نفع معنا امره لبرشي جهادك بس لبروي بيروزي جهادك لشي او جاهلوي كفهمك هاوغري فهمك ئایا کۆمەڵگەی کوردەواری زەمینەی ئەوەی تێدایە کە ئەم گروپە تەکفیری و جیهادیانە گەشە بکەن یان ئەم هزرێکی هاوردەیە و لەگەڵ پێکاتە و شێوازی دینداری لە کوردستاندا نامۆیە ئامرازەکانی پەیوەندیکردنی جیهانی بە تایبەتی تۆڕە کۆمەڵایەتیەکان چەندە هاوکاری بڵاوبوونەوەی هزری جیهادی و تیرۆری بوونە بە تایبەتی لە سەردەمی سەرهەڵدانی قاعیدە و داعشدا لەم سەردەما زین لە کە ئێستا باسی جیهاد دەکەین یەکسەر دوو گروپمانێتە بەردەم قاعیدە و داعش تۆ پێت وایە ئەم عەقڵێتە لە هەر ئەم گەنجانەی کە چوونەتە ناو داعش خوایان هێناوێنە یا لە ئەنجامی تێکەڵبوونیان لەگەڵ مزگەوتە لەگەڵ ئەحزابی ئیسلامیە لەگەڵ ناوەندێکی دینیە کە هەندەر و وروژێنەری ئەو ڕوحیەتە بووە پێت وایە ئەمە وایە ینی لە مزگەوتە لە ناو گروپی ئیسلامیە دروست بووە ئەم حاڵەتە بیرۆکەی جیهاد لە بە دوو شێواز هەڵ ئەقڵێ پێم وایە یەکێکیان لە وڵاتە ئیسلامیەکانە لە خودی وڵاتە ئیسلامیەکانە و یەکێکیشان لە وڵاتە ئەوروپیەکانە یان لە وڵاتانەی کە جۆرێک لە دیموکراسی و سەقامگیری ئابووری تایە ئەوانەی پەیوەندی بە وڵاتانی ئیسلامی هەیە و بە کوردستانیشەوە تەبعاً پشت ئەبەسێ بە نەبوونی بەرنامەیەکی تەندروست بۆ ژیان بۆ گەنجەکان بەدەگمە نەبیستی لە کوردستان یان لە وڵاتێکی ئیسلامی کەسێک لە دوای تەمەنی 50 ساڵیەوە دەستی بە جیهاد کرد بێ
یاخود ئەوەی کە پێڵەن جیهاد هەمووی ئەبی ئەوانە گەنجن لە سەرەتای تەمەنیان تەنانەت هەندێکیان لە 10 ساڵی و هەتا 13 ساڵی لەو ماوە ڕائهێنرێن بۆ ئەوی کە بیرۆکەی جیهاد لەلایەن بچەسپێ ئەمە بەشێکیان کە کاتێک بەرنمەیەک نابێ بۆ ژیان و سەقامگیری سیاسی و ئابووری نابێت ئەوانە زۆر سەهل گەنجی ئەو شوێنە زۆر بە سەهلی ڕق و تووڕێی لە ژیانی خوانوان لێکات بەڵێ بەشەکەی تریشیان ئەو کەسانن کە لەو جۆرێک لە سەقامگیریان هەیە هیچ کێشەیەکی ئابووریان نییە کێشەی سیاسیان نییە کێشەی دیموکراسیان نییە لە وڵاتێکی زۆر ئامینە ئاژین بەڵام بەڕاستی ئەوانیش بە هەمان شێوە لەو تووشی مەلەلێک بوون کاتێک کە دینەکەیان هەڵگرتووە و بیر ئەکەنەوە کە موسڵمان ناکرێ هەر بەو شێوە تەقلیدیە بێ کە ئێستا لە وڵاتانی ئیسلامی باسەکرێ و ئەیانەوە تەجروبەیەکی تازە ببینن تەنها بۆ تاقیکردنەوە ئەڕۆن زۆربەی ئەو گەنجانەی کە لە ئەوروپا ڕۆیشتن ئەوانەی کە لێرەوە بڵین لە کوردستانەوە ئەڕۆن ڕۆیشتون یاخود یا لە عالەمی ئیسلامەوە بەگشتی یعنی تۆ پێتوان نییە بڵین پەروەردەکراوی مزگەوتن یا ئەو بڵێن ئەو ئەرگۆمنتانەی کە لە دقەکانی قورئان و سنەتەوە ئیسلامیەکان بە زۆری ئیستیغلالی ئەکەن بۆ ئەم مەسەلانە کاریگەری هەبوو بێ لەسەر خەڵک یعنی ئەو ڕقەیە کە بەڕێز باسێکی یعنی بڵین هۆکارەکە زاتیە لە ناخی ئەو کەسانەیە یا بابەتیە بۆی وەزعی سیاسیەوە من پێم وانە ناونانی ئەو گەنجانی کە ئەچن بۆ جیهاد یان بە ناو قەوسێکا بۆ جیهاد دەڕۆن مەرج نییە پەروەردەکراوی مزگەوت بن بەو تعبیرە تەقلیدی کە باسیەکەین چونکە من خەڵکانێک دەناسم لەوانەی کە چوونەتە ناو داعش و کوژراون و هەندێکیان گەڕاویشنەتەوە ئەوانە ئەستەن زۆر بە کەمی هاتوشەی مزگەوتیان کردووە ئەستەن بڕوایان بەو تێڕوانینە نەبووە کە مەلای مزگەوت بەس مەلای مزگەوت نیە مامۆستا ئێمە ئێستا زین مزگەوتەکان بەشێکیان مەلاکانن بەشێکیان ئەوانن کە ئەو گەنجانەی کە لەوێن یا خەڵک لە دەرەوەی مەلاکانیش بە کافر و مشرکە زانن ئەوانەی کە فێری جیهاد ئەکرێن لەم ساڵانەی دواییە بە دەرکەوتنی داعش و تا ڕادێکیش لە سەردەمی قاعیدا پشتیان بە تۆڕە کۆمەڵایەتیەکان و ئەنتەرنێتە بەست واتە ئەنتەرنێت سەرچاوی سەرەکی تەجنیدکردنی خەڵک بوو بۆ مامۆستا لە مزگەوتێکە لەم هەولێرە ناو نابین وەک بیستراوە 6 گەنج لەو مزگەوتەیە کە خەتیبێکی توندڕەویتیا بۆ چوونەتە ناو داعش و کوژراویشن بەڵام ئەوە ناکاتە ژماری ئەو ژمارە زۆری داعش کە باسی 150,000 کەسەکەن لە هەموو ڕۆژهەڵاتی ناوڕاست من باس لە کوردستانەکەم 500 کەس چوە بەڕێزە تۆ کە ئامارێک کەلات بێ ئەو گەنجانە زۆربەی لەکوێ بوون با بڵین باگراوندیان چی بووە باگراوندی حزبیان هەیە یا ئەوانە لە تەمەنێک نەبوون ئەوانەی لە لای من هەیە ئەو داتایی کە باس کراوە کە 500 گەنجووە ئەو داتایە طبعاً لە نەتیجەی زانیاری هەندێک دەستگا ئەمنیەکان و دامەزراوە ڕسمیەکانی وەزارەتی ئەوقاف کە دامەزراوەی ئاینین و هەندێک سەرچاوی کۆمەڵایەتی لە شوێنە جیاجیەکانی هەرێمی کوردستان کۆکراوەتەوە ئاماژە بۆ ئەوکە کە ئەوانە لە تەمەنێکان نەبوون کە پشت بەسن بە باگراوند بۆ نمونە لە 5 ئەوانی کە ڕۆشتونەتە ناو داعش بە ناوی جیهاد چوون هەر ڕێک گوتوانە ئێمە بۆ جیهاد ئەچین بۆ ئەوێ بەڵام تەمەنیان لە نێوان 13 بۆ 25 ساڵ بووە ئەمە دلیلێکە بەوەی کە لەو تەمەنا بۆ مامۆستا 13 بۆ 25 فەرقێکی هایلە 13 بۆ 15 تەمەنێکە مثلا 18 بۆ 25 تەمەنی مەسئولیاتە فەرقێکی زۆرە لە 25 ساڵیە ئینسان باگراوندی بۆ دروستە بێ لە 18 ساڵیەوە ئەخوێنێتەوە لە ناو کۆمەڵێکە لە کۆمەڵێک خەڵکە مامەڵە ئەکات بەدڵنیایەوە من ئاماژەم بۆەوە کرد هۆکاری جیاجیا هەیە کە خەڵکە نێرێتە ناو داعش واتە یەک هۆکار نییە کە هەمویان بنێرێ بەتایبەتی ئەوانەی کوردستان یەک هۆکار نەبووە هۆکاری جیاجیایە زۆربەی ئەوانەی کە ڕۆیشتون تەمەنیان ئێجگار مناڵەوە زۆربیان بەبێ ئاگاداری دایک و باوک و کەسوکاریان ڕۆیشتون ئەوانە هەر زۆر مناڵ بوون و هەندێکیشیان هەبووە لە هەر ژینگەیەک بووە کە تێکەڵ بووە لە ئەحزابی ئیسلامی سیاسی و فکری جۆرا و جۆری ئیسلامی و تەفسیری جۆرا و جۆر لە شوێنێکا بووە کە چەندین بیر و بۆچوونی جۆرا و جۆری ئیسلامی هەبووە ئەوە هەندێکیانن هەندێکیشان ڕاستە و خۆ مەرجەعیان کەسێک بووە لە دەرەوەی کوردستان لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە توانیوانە یەکتر بناسن بەم شێوازە
جیهاد چوەک چەمک و چوەک کردار هەڵگری کۆمەڵێک مانایە کە بەردەوام بەرپرسیارەتی ئەوە دەخاتە بەردەم زانایانی ئاینی و ناوەندە ڕۆشنبیریەکان کە لە ڕێگەی هاوسەنگکردنی پەیوەندی نێوان دەسەڵاتدار و ژێردەستە و جۆرێک لە دادپەروەری کۆمەڵایەتی ڕەگی تونڕەوی لاواز بکەن بە تایبەتی لای گەنجان.